هەر ساتێک و هەر تا کاتێک تایبەتمەندی خۆی هەیە، بەڵام ئەتوانین بڵێین هەندێک کات زۆر تایبەترن بەوەی کە ئێمە بتوانین وەکو دەرفەتێک سەیری بکەین بۆ ئەوەی کە وەکو ئاشتەواییەک، وەکو تەباییەک، وەکو خۆشەویستییەک کاریگەری هەبێ لەسەر ژیانمان و بتوانین لەو کاتانەیە ئەگەر دڵمان لە کەسێک یەشاوە یاخود پەیوەندیەکەمان تێکچووە یان گرفتێکمان هەبووە ئەوە چارەسەری بکەین و دەست پێشخەر بین لەوەی کە ئەو دەرفەتە بکەینە ڕێگایەک بۆ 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 ئەم تەبای و ئاشتەواییە کە هەیە جا جەژنیش بێگومان هەڵگری ئەم پەیامەیە و مرۆڤی مسلمان هەمیشە لەم کاتانە زیاتر لە کاتەکانی تر هەوڵ ئەدا ئەو خۆشەویستی و تەباییە بەرپا بکا، ئەگەر کێشەیەکی هەبووبێ چارەسەری بکا، ئێمەش ئەمانەوێ بزانین کە هەر بەڕاستی دەکرێت چۆن ئەم ڕۆژانە بقۆزینەوە و ئەگەر تاوەکو ئێستاش نەمانتوانی سەردانی کەسێک بکەین یان ئەوەتا کەسێک ئاشت بکەینەوە تا چەندێک گرنگە ئەمڕۆ ئەم دەست پێشخەریە بکەین و کۆمەڵێک بابەتی تر بەم شێوازە و لەسەر کاریگەریەکانی جەژن و ئاشتەوایی و تەبایی باس دەکەین بە میوانداری دکتۆر ئەرسەلان سەیدزادە مامۆستای زانکۆ کە لەم تاوارە لەگەڵمانە کاک دکتۆر بەخێر بێی جەژنت پیرۆز بێ هەر لە جەژن خۆشیدا بن. جەژنتان پیرۆز بێ زۆر یاڕەبی سپاس. لە لە جەژن و هەموو خۆشیان. بینەرانیشمان پیرۆز بێ ماچکردەکەشی بەیانی پێشکەش ئێوەش بکەین. باش سەلامەت کەسەکانتان بی خۆش یاخوا بێ بەخێر قوربان بێی. دەست خوا خۆش پیرۆزی بێ لە سپاس جەژناوی دەکەم دکتۆر گیان دەست بەخێر بێ پیرۆز بێ یاخوا گردنمان ئازاکەم و جار عەزیەت تێین دکتۆر نا لە خزمەتتانم هەست بەڵام بەخێر تۆش بێی. تایبەتی لای ئێمە و لای سپاس بینەران دەکەم. یاخوا بەخێر بێی. سەلامەت بی کاک یاڕەبی. دکتۆر جەژن هەڵگری چ پەیامێکە و دەتوانین بڵێن چ وانەیەکمان فێر دەکات؟ جارێکی تر بایتان باش. یاخوا بەخێر بەخێر بێی. وەی خاتوو لە نیا تەواو وتم. هۆنیا. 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 لە نیاشمان هەیە. ئاخر لەوەرە لێ تێکچوو. خاتوو بەخێر. هۆنیا مرۆڤ هەمیشە بە دوای شتێکە ئەگەڕێ کە پێویستی پێیەتی. بەڵێ. بەڵام زۆر کات کە بەدەستی ئەهێنێ نازانی چۆن پارێزگاری لێ ئەکا. خۆی پەروەردگار ئەم جەژنانەی بۆ ئێمە داناوە بۆ ئەوە دایناوە کە ئێمە بتوانین هەموو ماوەیەک جارێکی تر ڕێفرێشێکی خۆمان بکەینەوە تۆزێک بین و لەگەڵ خۆمانەدا بنیشین تۆزێک بزانین پەیوەندیەکانمان تا چ ئاستێک باشە ئایا ئەتوانین چ گۆڕانکاریە بکەین؟ نوێبوونەوەیەکە. 100% بۆ ئەوە دێت کە گۆڕانکاری لە ئێمە بکات لە ئەو عادەت و نەریتانەی کە پێش جەژن هەمانە گۆڕانکاریی بەسەرا بێ دوای جەژن گۆڕانکاریی تری بەسەرا بێ لەبەرئەوە گرنگە ئێمە بزانین چۆن سەری جەژنەکەین خۆی جەژن لە زمانی عەرەبیە وشەی عیدە لە چیوە هاتووە؟ لە گەڕانەوە هاتووە گەڕانەوە بۆ ساتە خۆشەکان مرۆڤ بە تایبەتی ڕفتاری لەگەڵ شتە ناخۆشەکانە زۆر ئاسان بەڵام تۆ بیت و لەگەڵ شتە خۆشەکانە ڕفتار بکەی زۆر قورس لەبەر ئەمە وامان فێر ئەکات کە ئێمە چۆن بتوانین لەگەڵ خۆشیەکانە بەردەوام بین لە نێو خۆشیەکانە تۆ دیت کۆمەڵێک بابەتت بۆ واڵا ئەبێ لەوەی کە چۆن دەروونێکی ئاسوودە دروستەکەی لەوەی کە چۆن بتوانی پەیوەندیەکانت ڕێک بخەیتەوە لەوەی چۆن بتوانیت چاو لە هەندێک شتەیە بنوقێنی لەوەی چۆن بتوانیت بە کوردێکی خۆمان گردن ئازادیەکانت بە ڕێک و پێکی بکەیت لەبەر جەژن پەیامێکە بۆ جارێکی تر نوێبوونەوە دروستکردنی پەیوەندی خۆشەویستی، هەروەها بتوانێت ئینسان ئاسوودەیی پەخشکا لە دەروونی خۆیا بەرەو خەڵکیش. بێگومان. ئێ کاک دکتۆر خۆی ئەوەی کە گرنگە ها لەم چەند ڕۆژەیە ئەیبینین یانی خۆشەویستی و پێکەوەیی و محیبەت و بەخشینی محیبەت بە یەکتری و لێبوردەیی و ینی ینی سروشتێکی وایە جەژن دڵە نەرمە بێت بەرامبەر بە هەندێک شت ینی بەڵام لەوانی ڕۆژانی تروانەوە بەڵام چی بکرێ بۆی کە تۆ ئەمەی کە کردوتە ڕۆژانی تریش هەر بەردەوامی پێ بدەیت و بە دڵ و دەروونێکی ئارامەوە ڕۆژانی تریش بەڕێ بکەیت. کاک دانیال بەر لە هەموو شتێک ئینسان ئەبێت تێڕوانینی ڕوونی بێ بەرامبەر بەم ژیانەی کە خوای پەروەردگار بە ئێمەی داوە. ئایا ئێمە کاتێک کە لە ژیاناین من بیرمە پیاوێکی عێراقی کتێبێکی هەیە بە ناوی نیشانی الرقص مع الحیات. بەڵێ. سەما لەگەڵ ژیانە. مەهدی الموسوی لە دوای ناونیشانەکە ئەم قسەی نووسیوە کاک دانیار ئەڵێ داوام کرد لە خوای پەروەردگار هەموو شتێکم بداتێ بۆ ئەوی خۆش بشی بەس خوا ژیانی یا پێم بۆ ئەوەی هەموو شتێکم دەستکەوی بەش دەبێ ئەوە تێڕوانینمان بۆ بابەتەکە ڕوونکەینەوە. خۆی پەروەردگار ژیانی بە ئێمە داوە ئەم ژیانە ئێمە چۆن ڕەفتاری لەگەڵا ئەکەین چۆن چێژی لێ وەرەگرین چۆن سوودی لێ وەرەگرین پیاوێکی وەکو ستیفن جۆبس ئەمەی کە شەرکی ئەپڵی هەیە ئەوی کە قەپی لە سێوەکە گرتووە طبعا لە تەمەنی 57 ساڵیە تووشی نەخۆشی سەڵەتانی پەنکریاسە بێ ئەم پیاوە شێرپەنجەی پەنکریاسە بێ لەو کاتە خاوەنی حەوت ملیار دۆلار لەو کاتە یەکێکە لە دەوڵەمەنە گەورەکان یەکێ لەو شتانی کە باسی ئەکا ئەڵێ ئەکرێ کاتژمێرەکەی من 20 هزارم پیاوێ بیسیشم پیاوە بەس کەسێک کە کاتژمێرێکی لەدەستای بای چەنە لەوانێ بای مەبلغێکی زۆر گەورە بی ئەکرێ سیارەکەی من بای یەک دوو دەفتەر بێ کەسێکەش ئەڕوا سیارێکی زۆر زۆر گرنگە کرێ بەس ئایا ئەم دوو شتە یاخود شتەکانی کەش چیمان بۆ ئەکەن ئەم کاتژمێرە بە من ئەڵێ ئێستا سەعات ئەوەندەیە ئەو ئۆتۆمبیل و سیارەش ئەها لە ماڵە منی گەیاندوتە ئێرە بەڵام ئایا لەو کاتی کە من هاتووم بۆ ئێرە بە چ دەروونێکەوە هاتووم یاخود بۆچی سەری کاتژمێرەکەم ئەکەم لەبەرو سەیر ئەکەیت ئەم پیاوە ئەڵێ ئەم شتانە هەمووی لەوانەیە لێک بچن بەڵام کاتێک کە ئەڵێ من تووشی ئەم نەخۆشی و ئازار و ناڕەحاتیە بووم کێ ئەتوانێ ئازارەکەم بۆ بکرێت کەس ناتوانانی بەس ئایا ئەتوانین ئازاری یەکەم بکەینەوە یاخود ناتوانین کاتێک کە ئێوەی بەڕێز ببینم بەدەم چاوێکی خەندە و ئاسوودە ئاڵ و واڵا خۆت و گۆڕیوە ئایا من ئەتوانم ئیسراحەت وەرگرم یاخود ناتوانم لەبەرئەوە گرینگە ئێمەش لێرە بتوانین بەڕاستی واتامان دابڕێژینەوە بۆ ژیان. ژیان ناڵێین هەموو شتێکی واڵایە بۆ ئێمە، ناڵێین ناخۆشی تیا نییە، ناڵێین ناڕەحاتی تیا نییە. ئەسڵەن لە یاسای بەڕێوەبردن و ئیدارە شتێک نییە پێ بوترێ چارەسەری کێشە. شتێکی پێ ئەوترێ بەڕێوەبردنی کێشە. ئەگەر من کێشەیەکیشم هەبێ لەگەڵ کەسێکیشان نەگونجێم ئەسڵ وایشە کە ئێمە لە یەک نەچین چونکە ئەگەر لە یەک چوین کابێت هیچ کەسێکمان تام و چێژمان نی هیچ کەسێکمان ناتوانین جێپەنجەی جوانی خۆمانمان هەبێ لە ژیانە بەڵام گرنگ ئەوەیە وەکو شۆپنهاوەر ئەڵێ شەوێکی زۆر ساردە لەو بناری شاخی ئەزمەڕە کۆمەڵێ ژیژک لە یەک کۆبوونەت و بیر لەوە ئەکەن چۆن سەرماکە تێپەڕێنن لە یەک نزیکە بنەوە اینجا ئەزان چەندێ دڕکەکاریان زۆرە چەند یەکش تیژە کە دوورشەکەن و سەرمایان شۆپنهاوەر ئەڵێ گرنگ ئەوەیە تۆ ئەوەنە نزیک بیت گەرما بە یەک ببەخشی و دڕکەکەشت نەچێ بەر گیان یەک مرۆڤی لە ژیانە ئەبێ وابی ئێمە ئەوەندە نزیک بین لە یەک کە ئاگامان لە یەک بێ بەڵام ناشکرێ لە هەموو شتێکی ئێوە من تەداخول بکەم ئەمە ئەمەت بۆ کڕی ئەوە لەگەڵ توا ناگونجێ خۆزگای ئەمەت نەکردایە ئەها ناکرێ من بێم تەداخلی هەموو شتێکی ژیانی تۆ بکەم کە زۆرکات ئێمە پێویستە کاجارێ من بەر لەوەی کە بێم ئەم وردەکاری لەگەڵ توا بکەم بێم لەگەڵ خۆما بیکەم بەر لەوەی داوا بکەم کە گۆڕانکاری لە توا ڕوو بدات ئایا لە خۆما ڕووەدا برۆ سەیرەکەیت ئێمە ئەبێت تیاڕوانینمان بۆ ژیان ڕێک بخەینەوە بۆ شتەکانی کەش ڕێک بکەێتەوە کاک دکتۆر دەڵێت کاتێک تۆ ڕقت لە کەسێکە بێ ئەوە ئەو ڕقە زەرەری بۆ خۆت هەیە پێش ئەو کەسە لەبەرەی تۆ مەودایەک و ڕووبەرێکی باش بۆ بیرکردنەوە لە ڕق و کینە بۆ ئەم کەسە تەرخانەکەی ئەم بغز و قین و چاوچنۆکی و ناڕەحەتیە ئازاری خۆت هەیە پێشەوەی ئازاری ئەو کەسە بە کەواتە لێبوردەیی تا چەندێک گرنگە بۆ خۆمان پێش کەسی بەرامبەر. ئەڵێ حەسوودی وەکو ئاگرێ وایە بەر لەوەی کە خەڵک بسووتێنێ خۆتی سووتاندوو کاتێک کە ئینسان حەسوودە ڕقی هەیە کینەی هەیە چی هەیە چی هەیە ئەم کەسە زەرۆمەندی یەکەمە بەڕاستی من کەسێک ڕقم لێیەتی لەوانەیە ئەوان ئاگایشی لێ نەبێ بەڵام من لێرەوە چیم لێ هاتووە لێرەوە من کوڵاوم بەڕاستی لەبەر گرنگە ئەوەندە جاری ئازاری خۆمان نەدەین خاتوهۆنی لە هەندێ شتا کە من بێم ئازاری خۆم بدەم کە پێویست ناکە ئەم کەسە کە من دێم و ئەیکەم بە کەسێک کە بەرامبەری من بێ باشە لەسەر چ ئەساسێ لەسەر چ بنەمایەک لەبەرئەوە دائیمەن زۆرکات ئەگەر بێت و کۆمەڵە قسە و باسێ بیکەین ئێمە. کۆمەڵی نەخۆشی دەروونی هەیە ئێمە هەستی پێ ناکەین لە هەموومانا هەیە. یەکێ لەو بابەتانە ئەسڵەن من منافەسەی تۆ ئەکەم ئەزانی ئەمی کە من منافەسەی تۆی تیا ئەکەم ئەگەڕێتەوە بۆ غرورەی کە من ڕازی نیم تۆ لە من باشتر بی چونکە دائیمەن کەسێک کە من بە ئاستی خۆمی ئەزانم لە کۆمەڵێ تایبەتمەندییا شەڕ بە من ئەفرۆشێ کە ناڵێم ئەو شتە من ئەمەی هی من بێ کەچی ئەو توانیتی بەدەستی بێری من بەدەستم نەهێناوە لەبەرە گرنگە بەر لە هەموو شتێک ئێستا بابەتێک هەیە لە دەروونناسیە پێی ئەوترێ ئاسایشی دەروونی ئێمە چۆن بتوانین ئاسایشێکی دەروونی لە ناخی خۆمانە بەرپا بکەین چۆن بتوانم گەشەی پێ بدەم چۆن بتوانم خزمەتی پێ بکەم ئەگەر من نەتوانم دەروونێکی ئارامم هەبێ چۆن بتوانم کە کاریگەریم لەسەر خەڵک هەبێ ئەمەش کە لە فەرموودەکەی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام کە ڕۆژێکیان پیاوێک ئەبینێ کۆمەڵی هاوڵی بەڕێزیش لە چواردەوری دانیشتون ئەفەرمی ئەم پیاوە خەڵکی بەهشتە کە ئەڵێ خەڵکی بەهشتە سەحابەکان هاوەڵان پیان سەیرە ئەم پیاوە نە زۆر لە مزگەوتا بینراوە و نە عیبادەتێکی زۆری پێوە نە بەخشینێکی زۆری هەیە و نە بەخوا لە گۆڕەپان و جیهادیشا بینراوە باشە بۆ ئەمە خەڵکی بەهشت بێ ئێمە بۆ خەڵکی بەهشت نین بۆ سبەینە قەدەری خوا ئەبێ ئەم پیاوە دێتەوە پێغەمبەری خوا فەرمی ئەم پیاوە خەڵکی بەهشتە ئیبن عومەر فزولی هەیە لێرە شوێنی ئەکەوی ئەدا لە درگاکەیان ئەڵێ میوان وەرەگری ئەڵێ با بزانم ئەم پیاوە چ پەیوەندیەکی تایبەتی لەگەڵ خوا هەیە جیاواز لەمەی ئێمە ئەدا لە درگا سەیرکە نان وەکو ئەمان نۆرماڵ ئەی خوا نوێژەکانیشی نۆرماڵە یەک دوو ڕۆژ لەو ماڵە ئەمێنێت دوای پێی ئەڵێ وەڵڵاهی من شتێکی ئاوا بووە لە تێم گەیەنە لە دەروونی من هیچی خراپی هەڵنەگرت و بەرامبەر بە کەس ئەگەر شەڕی بەهشتیش کەیت ئەگەش ئەتێ شەڕی بەهشت کەیت وەرە ئێرە چاک وەرە ئالیرەوە دەست پێ بکە بەهشتیش بەدەست دێنیت تو ئارامی دەروونی خۆشە بەدەست دێنی ئەم ئەمەیان گرینگە چونکە بەهشت جێی کەسێکی تیا نابێت و بەڕاستی دەروونێکی باشی نەبی لەبەر سەیرەکەی چییە لێرە تو هاتوویت ئەو ئارامی و بە خۆت بەخشیوە کاتە ئەم ئاینی ئێمەش لە بنەڕەتا کەسێکی ئارامی هاوسەنگ دروست ئەکا کە ئەزانێت بەڵێ کۆمەڵێ شتی خراپ هەیە من ماڵ پێش سەری لەگەڵ کتێبێک تۆزە خەریک بووم یاساکانی سروشتی مرۆڤ کە ڕۆبرت گرین نووسیوێتی کتێبەکە تازش 2010 وانە نووسراوە کۆمەڵە بابەت هەیە بمەوێ و نەمەوێ کۆمەڵی یاسا و ڕێسای باس کردووە بۆ نمونە کورتخایەنی لە بیرکردنەوە هەموو کەسێکمان بەر لەوەی بابەتەکانمان لا ڕوون بێتەوە لەوانەیە من تیاڕوانینێکم هەبێ ئێوەی بەڕێزتەوەڕێنێکتان هەبێت ئەمە یەکێکە لە یاساکان بمەوێ و نەمەوێ حەزی خۆم و نێرگسیەت و ئەمانە تۆزێک لای من هەیە لە بەرامبەرەکەشم هەیە بەس ئەمانە ئەبێ هەمووی ڕێک بخرێتەوە ئەگەر ڕێکی نەخەینەوە ئەمانە زاڵ ئەبن لەبەرو گرینگە ئینسان بێت ئار لێگرا کار لەسەر ئەوە بکە ئێمە زۆر کات مامۆسانی بەڕێزی ئاینیش من بینیومە لە مزگەوت و لە تیڤیەکانە باس لە وشەی ئینسانەکەن ئایا وشەی ئینسان لە چیەوە هاتووە زۆر کات من بیستوومە ئەڵێن لە نسیانەوە هاتووە بەڵام لە نسیانەوە نەهاتووە خاتونێک خاتوانە ئەگەر هاوسەرگیری نەکرد بێ لە عربیا پێوتری ئانیسە گەر هاوسەرگیری کردبێ پێوترێ سەیدە. ئانیسە لە ئونسەوە هاتووە کە ئەزانێ چۆن بژی، چۆن لەگەڵ خەڵکا خۆی بگونجێنێ. ئێمەش کە بوونەوەرێکی کۆمەڵایەتین، دەبێ بیزانین چۆن پارێزگاری لە خۆمان ئەکەین، پارێزگاری لە خۆشمان بە تەنها ژیان دروست ناکا، چونکە ئێمە لە ژینگەیەکا ئەژین دەبێ پارێزگاری لەو کەسانەش بکەین کە لەگەڵمانن. ئایا لە ناو خێزانەکەمایە، لە شوێنی کارەکەمایە، ئەو کەسانەی کە ڕۆژانە ڕەفتاریان لەگەڵا ئەکەم. ئەگەر من بێت و ئا ئەم بۆچوونانە ڕێک بخەمەوە، باوەڕەکەم ئەگەمە بابەتێک کە تۆزێک ئاسوودەیی دەروونی و ئاسایشی دەروونیم بۆ دروست بێ. بێگومان. کاک دکتۆر دوێنێ شتێکی ینی زۆر جوان و جیاوازم 20 لە برادێک قوربانی کردبوو ئەی یەکەم کەس قوربانیەکە ئەبم بۆ ئەو ماڵەی کە ناکۆکی مێ لەگەڵیا و قسەم لەگەڵیان نییە تەنانەت قسەشم لەگەڵیان نییە ئاش نەبوومەتەوە لەگەڵیشیان. دوای من search ێکم بۆ کریانی شتێکم این بوو شتێکی زۆر زۆر گەورەیە لای خۆی گەورەیانی تۆ ئەو کەسیانی هەم بۆ دڵ دەرونی خۆت هەم بۆ کەسی بەرامبەر بە جۆرە جۆرەکان شەرمەزارێک دایگرێت ینی ئەو چەند خراپی بەرامبەر بە تۆ کردووە ئەو هاتووە منەڵ باشە مەزاری نەیگرێ بەس ئەوە بزانێ من توانیومە وەکو ئەو جوانی ڕقم هەبێ کینەم هەبێ شتم لە دڵا گرتبێ بەس توانیومە چی بکەم بێم و وەلای بنێم بێم و درگایەکی تازە بکەمەوە بمەوێ پەیوەندیەکی باش بکەم ئەمە لێرا گرنگە بەڕاستی ئێمە درگایە بۆ بکەینەوە کە من ئەمەوێ بەرەو پێش بەرەو تۆ بێم لە تۆش هەنگایە بەرەو پێش بەرەو من بێ چونکە دانی من هەر چین هەنگاو بەرای تۆیم کاک دانیال ڕاستە یعنی من توانیومە لێرە یەکەم هەنگاوم ناوە بەرەومبەر بە تۆ چونکە زۆر کات بمانەوە نەمانەوێ هەمومان خەڵکە کێ لێ عاجزین خەڵکە کێ لێمان عاجزە بەس ئایا دەرونیەن لەگەڵ خۆتا باسی ئەکەی یاخود باسی ناکەی ئایا بێتاقەتی کە ئەو پەیوەندیت هەیە یاخود نیتە ئایا هەست بە کەمی ئەکەی یاخود نا ئایا خۆت بە تاوانبار ئەزانی یاخود نا کە لەوانەیە زۆر کەس لە ناڕاست کۆمەڵە بابەتی ئێمە هەیە سبحان الله شتەکان ناڕاستە و خۆش ئەکرێ بە قورئان جاروها هەیە تۆ نیەتی ئەوەت نییە کەسەکەش عاجز کەیت جەخۆ یەکێک لە یاساکانی ژیان ئەوەیە مرۆڤی عاقڵ ئەو کەسەیە کە ئەتوانێ و ئەزانێ چاو لە زۆر شتەیە دای بخە یعنی من هەموو جارێ چەند جارێ لەوان ئەمە بگێڕابێتەوە دکتۆر علی هوەیرینی هەیە پیاوێکی ئیسا وەفاتی کردووە ئەڵێ پیاو و کوڕێک بەیەکەوە ئەڕۆن بەڕێوە بۆ کەسێکی بۆدیگارد شان نادا لە کوڕەکەی کوڕەکەش باوکیاڵە لە باوکە بۆ وەڵامی نەدەینەوە ئەو کابرایە دەست ئەم قەز وای کردووە کورە لە ڕۆڵە ئاگای لێ نەبوو دەوازی لێ بێل وشەڵە بەخوا عی بە باوکە ئێمە دوو کەسین و ئەو یەک کەسە و شانی لیاوین و بەخوا ئەچم بۆ گیانی کە ئەچێ بۆ گیانی و کەسێکی گەورەیە و بەتوانایە و ئەمانە وەڵا تۆزێکی لێ ئەیا کەسێکی در دێت خەڵک سەیرەکە ناوێرن نزیک ببنەوە کەسێک دەڵێ باشە کەسێ نییە ئەم دووبی عقلە جیاکاتەوە لە یەک دوو ڕێ ئێوە بینەوەران ئەویش ئەڵێ بە ئێمە ئەڵێ بێ عقل وەڵا ئەویش یەتە ناو شەڕەکە یەتە ناو شەڕەکە دووسێ کەسی کێتە ناو شەڕەکەەوە چۆنی بێ ئەم باوکە هەر کوڕەکی خۆ ڕائەکێشێ ئەڵێ ڕۆڵە لێ با ئێمە چاومان لەم بابەتە بنوقاندایە ئێستا ئەوەشی لێ نە هاوسەری خۆتە کردووە لەیرە جا ئەمەش گرینگە ئینسانی عاقڵ ئەو ئینسانەیە بێت تۆزێک بە وردتر لەگەڵ بابەتەکانە ڕەفتار کا. کاک تۆر لەسەر ئەوە ئەگەر تۆ چاوپۆشی لە هەنێ شت بکەی ئەوە ڕەنگە کەسانی بەرامبەریشت یان خوای گەورە چاوپۆشی لە زۆر کەم و کورتی و شتی تۆ بکا کە هەتا. ئەوجا لە هەموویشی گرنگتر خاتوو هۆنیا ئەو کەسە ئەزانێ تۆ کەسێکی گەورەی. ڕاستە. ئەزانێ ئەوەی کە بە ئەو نەکراوە بە تۆ کراوە. ئەزانێ کە تۆ پەروەردە کراوی، ڕاهێنراوی، خۆتت ئامادە کردووە. ئەم شتانەت بەلاوە بچووکە. چونکە مرۆڤی بچووک بە دوای شتی بچووکا ئەڕوا. مرۆڤی گەورە شتی بچووکی بەلاوە هیچ نییە. ئەڵێ کاکە من پەیامێک گەورەترم هەیە. من بیر لە شتی گەورەتر ئەکەمەوە من بانی دوو بەیانی ئەمێ ئەم کەسە بتوانم گۆڕانکاری تیا بکەم بتوانم ڕاستی بکەمەوە چونکە ناکرێ ئێمە وابزانین لە جەنگین هەر کەسێ شتێکی کرد ئێمە یەکسەر بەرامبەری بکەینەوە لەبەرە گرینگە ئینسان بزانێت چۆن ڕفتار لەگەڵ بابەتەکان بەڕاستی لە کاک دکتۆر ئێستا شتێک باوە زۆربەی خەڵک ئەبینین لە تۆڕە کۆمەڵاتیەکان جار وایە لە هەنێ لە لێدوانەکانە کەسانێکن ئەڵێن ئێمە باجی دڵباشیمان ناوە باجی خۆشەویستیمان ناوە باجی ئەومان ناوە کە هاوڕێکی زۆر باش بووین ئەم هەستی پەشیمانی ئەبێ وامان لێ بکا ئیتر واز لەم بەهانەی خۆمان بێنین خۆش بۆ تۆ بکەم باجی ئەو بدەی باشە یان باجی خراپە بدەی ئەمە بەراورد نیە ئەخ بۆ بۆ گوتارێکی گشتیانی هەستەکەم زۆر کاریگەری دروست کردوە لەسەر خەڵک و دووبارەیە کاتەوە. مرۆڤی ژیر ئەو کەسەی هاوسەنگی هەیە لە ژیانی خۆیان من ئەگەر گریمان گریمان باجی ئەوەم دا ئەمە تەبعەن شتێکی کاتیە خاتوو هۆنیە لەیرا من وا هەستەکەم کە شتێکم کردووە ئەسڵەن جا من هیچم وەرنەگرت بێ پاداشتە خوایەکەم وەرگرتووە هیچم وەرنەگرت بێ خەڵکێک ئەزانێ کە من لە گەورەی خۆما نەهاتووم وەڵامی ئەو بدەمەوە وایە من لە هەمووی گەورەتر باسمان کرد لە بیدایەتە من لە دەروونمە ئیسراحەتم یام ئیسراحەت نیم چونکە خۆت ئەزانی ئەسڵەن قسەیەکی بچووک بەرامبەر کەسێ بکەیت ئەگەر ئەگە دەروونێکی تەندروستت هەبێ. خۆ چەندێک خەفەتە خۆی تۆ باسی بەرامبەرەکەت مەکە چەندێک دوای ئەوە شەویتەوە جێگا بیری لێ ئەەکەیتەوە باشە بن یەک تۆزی کە خۆم من بگرتایە یەک تۆز عاقڵانەتر باشە چ پێویستێک وەڵام بەمەوە لەبەر ئەوە بەڕێزان بە ئێمە لێرەوە قسەی خۆمان بکەین ئەگەر من شتێکم کردبێ جارێ پێش هەموو شتێ پاداشتێکی خوایی لە دوایە و لە پێشینەی هەموو شتەکان. سەد پاشانتر من کەسێکی گەورەم کە خۆم سەرقاڵ ناکەم بە شتی بچووکەوە پاشانترین دەروونێکی ئاسوودەم بە خۆم بەخشیوە بەڵام ئەگەر من بێم و هەمان شت دووبارە بکەمەوە کاتە منیش ئەوم لە هەڵەیشا هاوبەشی ئەوم پاشان دەرگای شەیتانم بۆ کراوەتەوە پاشانتر پەیوەندیەکانم قورستر ئەبێ لەبەرئەوە گرینگە هەندێک قسە هەیە ئێمە کە هەندێک خەڵکیش بیکات ناکرێ ئێمە دووبارەی کەینەوە خۆ دووبارەکردنەوەی هەموو شتێک عەقڵانە نییە عەقڵانە ئەوەیە زۆر کات ئینسان بتوانێ شتێ بکات کە گونجاو بێ و هەروەها مەرج نییە هەموو کەسێکت لەگەڵا بێ چونکە دائیمەن گوڵڕ جەنابتان لە نێو گروپ و قەرەباڵخیا سۆز زاڵە بەسەر عەقڵا ئەو کاتە دوو دەڕووی بیناریانی بە ڕێزمان بێ عقلی زارە بەسەر عاقڵیە بەڵام ئەو کاتە تۆ عقلی هەکە بە تەنها دائنیشیت و بیرەکەیتەوە تۆش بە تەنها بیرێکی لێ بکەرەوە خوا گەورەیە ڕاستە کاک دکتۆر ئەوەی کە گرنگە بوونی ئەو تۆکمەیەیە کە ینی هەبێت زۆر جار کەسانێکن کە پەشیمانە لەوەی کە تووڕەبوونێک ینی ئەو دەقێ تووڕە ئەبێ ها زۆر کەس هەیە بۆ چەشنەیە هەڵەچێ زوو هەڵەچێ بەڵام بە لە زۆرەکان دوایی پەشیمانێک دایەگرێ هیچ جنسەکەی چاکەوە ناخێکی جوانیە ویژدانی زیندووە ئەکرێت شتێکە بێ خۆی بگرێ مەسەن قسەیەکی زبر نەکا ئەکرێ زۆرێگەن میانێ لە ناو خزمە لە ناو هاوڕێیان ئەچین بۆ سەیرانێ ئەڵێن با فلانە کەس نەیە بەخوا قسەیەکی ناخۆشەکە ئەیا لە دڵی ئەومانە ینی دوای ژەر ئەو کەسە وان نییە وەکو پەشیمانە بەجل لە جۆرەکان بەڵام ئەکرێ زاڵە بەخۆی ئەکرێ شتێک بێنێتە بەرچوی خۆی ڕاهێنانێک بکات چوزانە بە دەروونی خۆی کە واز لەم شتانە بێنێ کاک دانیارەڵێ ڕۆژێکیان پیاوێک لە قەراخی دەریایەکە دانیشتوو قژاڵێک لەناو ئاهان لە قەراغی ئاوەکە ئەکەوێتە ناو ئاوەکەوە خەریکە ئیتر مردارە بێتەوە ئەمیش دەسە بات و دەربازیەکە لەو کاتێک کە دەست ئەبات دەربازی بکە پێوەیە دەستی بەرە بێتەوە ناو ئاوەکەەوە کە سەیرەکە پەلەقاژەیەتی دەست ئەبات و دەربازی کاتەوە پێوەیە مناڵەش ئەڵێ خاڵە ئەوە جارێ پێوە یای ئەوە دوان پێوە یای ئەم جارێ هەر سەرقاڵی ئەوەی چۆن دەربازی بکە وەڵا هەر چۆنی بێجاری سێهەم دەسی بۆ ئەباتەوە هەرچەنە پێوەیە فڕێ ئەیە نەجاتی ئەیە ئەویش پێ ئەڵێ ڕۆڵێکیان سروشتی ئەو قرژاڵە ئەوەیە ئەگەر کەسێکیش بڕوا دەربازی بک پێوە با چکە لە خۆیە ترسی سروشتی ئێمەش وایە کە خەڵک دەرباز کەین ئێمە لە بینی ئەم دوانای ڕاستە لە بینی ئەم دوانای یان ئەوەیە من ئەبێ یارمەتی دەربم چکە زۆر کات ئێمە خۆمان هۆکارین بینی خۆمان بی کەسێک کە دێ ئەزانین زوو تووڕە بێڵێن با مەجلیسەکەی پێگەرم ڕاستە با بین ها جەوەکە خۆشکەین با بین ئێستا دیمەڵە ئاوا تۆ دی هەرچی شتی ناشرینی ئەمە لە ناخا دەری ئەهێنی ئەی کاکە تۆ چاوەڕێی چی ئەکەیت؟ وەڵاهی ئەو کاتە قسەی نابەجێش ئەبێ، قسەی ناباویش ئەکرێ، جموجوڵی خراپیش ئەکرێ، چونکە من هەوڵم داوە چی تیا دەربێنم، ئەوەی کە بە دڵم نییە تیا دەریئەهێنم. ئەی باشە ئەگەر ئێمە بە عەکسەوە کار لەسەر ئەوە بکەین، ئێمە بێین گۆڕانکاری لەم بابەتە بکەین. حەتا ئەبوو حەنیفە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ڕۆژێ لەناو بەغاتی ئەپەڕێ، سێکە کۆمەڵێک گەنج گاڵتە بە کەسێک ئەکەن ئەڵێ باشە ئەوە چیتانە ئەڵێن وەڵا ئەمە هەڵەی کردووە تاوانی کردووە ئەویش ئەفەرمێ باشە ئەگەر ئەم پیاوە بکەوتایەتە ناو چاڵێک و ئەم گەنجە بکەوتایەتە ناو چاڵێک وە چیتانە کرد وەڵا دەستمانە کرد و دەربازمانە کرد ئێڵ دە ئیسەش دەربازی بکەن لە چاڵەکە بەڕاستی ئێمەش ئێستا چۆن ئەتوانین ئەم کەسەی کە ئێمە ئەزانین کۆمەڵێ بابەتی توڕەبوونی هەیە زۆر کات لەوانەیە بابەتێکە بەشێکی بۆ ئێمە گەڕابێتەوە کە زۆر کات ئێمە وامان لێ کردووە دایمە توڕە ئەبێ. بەس خۆی عاقڵانەوەی ئەم بەڕێزش تۆزێک کاک دانیار بیر لەوە کاتەوە کە ئەزانێ ئەم گروپە کۆبوونەتەوە بۆ کۆبوونەتەوە ئێستا پێشبینی چی ئەکەن ئەنەوێ چی بکەن لەبەرو گرنگە بە دوو ئاڕاستە ئیش بکرێ ئەم کەسە ناکرێ هەموو کاتێ ئەم شتە خراپانەی پیشان بە یەک جار باوەڕم پێ بکە یەک جار بە جوانی ناخە جوانەکەی پیشان بە هەموو شتێکی ناتوانێت کرێ پێ بوترێ کاک دۆرانی بە جۆرە جۆرەکان بە نهێنی لە شوێنێکا بڵێ ئەمە و خراپە برادەرەکان هاوڕەکانی کو باسیەکەن کاکە چاکیکە طبعا بە شێوازێکی دڵسۆزانە جوانە لە پەنایەکە پێ بوترێ زۆر کات لەوانی ئەم کەسیش بڵێ خۆی لە ئەترافەکە کە کاکە ئەزانم من ئەمەشم تایە ئەی باشە چۆن بتوانین چاکی بکەین چۆن بتوانین بیگۆڕین یعنی لێرەشە ئەمەش ئەتوانێ ئیشی تیا بکرێ بەڵام ئێمە گرفتەکەمان لەوایە ئایا ئێمە کاری ئیسلاحیەکەی ناو کاری تێکدەریەکەین ئێمە ئەمانەوێ پێ بکەنین یان ئەمانەوێ چێژ لە کاتەکانمان وەرگین ناڵم بە دوو ئاڕاستەیە ئەگینا شتێک نییە گۆڕانکاری تیانەکرێ شتێک نییە نەتوانین ئێمە لە قۆناغێکە تیامانە بووە ئێستا من هەموو جار شتێک ئەگێڕمەوە سەرب جەژن شتا هەتا گەنجی بۆ نمونە هیچ کەسێکمان قاپ کەوچکی کەس بەکار ناهێنی ڕاست ئەسڵەن پاشماوە کەسی ناخێت هاتەوە نیە ئەوە نیە بەس ئێستا تۆ سەیرەکەی دایکی مناڵەکان چیەکە هەموو قاپەکانش بکاتەوە بە خەیاڵێ نای هەمووشی ئەخوا ئەمەش وهای یعنی ئەوە باشە تۆ چۆن وا بووی ئەی ئێستا چۆن گەیشتیت ئەم ئەمەش هەر گۆڕانکاری بتەوێ بیکەیت و ئیرادەی گۆڕانکاریت هەبێ و پلانت بۆ گۆڕانکاری هەبێ کاتێکیش کە چێژی لێ ئەبینی بە تەئکید گۆڕانکاریەکانە بەسەراتی. بێگومان چاو خۆش بێ کاک دکتۆر گیان یخوا بەخێر بێ عەزیز سپاس بۆ بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادە مامۆستای زانکۆ مامۆستا گیان سپاس بۆ هەر لە جەژن و خۆشیابی ئینشاڵڵا. بۆ وتە باسە نرخەکانت.